سلاوه ريان باسی بەکارهێنانی دوو فۆر لە ناوی تێدا ئەکەین کە ئەبێتە ڕۆکۆڵۆن و دەگدانی نێوانیشان سەرتا پرۆگرامەکەمان کردووەتەوە و ڕەنیشمان کردووە کاتێک داوامان لێ دەکرێت شتێکی ئەوها ئەنجام بدەین و دەری بچێنین چی ئەکەین پێویستمان بە دوو فۆر هەیە لێرەدا چۆن ئەمە ئیشی کردووە باسی دەکەین ئەگە ببینین لێرەکانە ئێمە وتمان پرۆگرامی سی پلس پلس لەسەرەوە بۆ خوارەوە ئیش دەکات باشە ئەگەر ببینی ئای یەکسانە بە چی بە یەک ئایە یەک یەکسانە بە دا یان بچووکترە بە دا بەڵێ بچووکترە لە دا بۆیە ڕاستەوخۆ دێتە ناو کەوانەکە ئێوانەیە تۆ هیچکە لەو مەترسەکە لە ناو کەوانەکەدا چی هەیە تەنها بیر لەوەی بکەوە کاتێک مەرجەکە ڕاست دەبێت ئەوەی ناو کەوانەکە دەبێت ڕوو بدات بە هەموو شێوازێک ئەگە ببینی ئێستا یەک ڕاستە بەڵێ بچووکتر لەدا دێتە ناو جێەوە دێتە فۆڕی جێ اینجا تاوەکو جێ یەکسان بێ بە یەک ئێستا ڕێک پەیوەندی بە چیەوە نەما پەیوەندی بە ئایەکەیەوە نەما تەنها ئەو ئایە ئیشی چی بوو تەنها ئیشی ئەوە بوو کە مەرجەکە ڕاست بێ و بێتە ناو فۆڕەکەوانێ بێتە ناو کەوانەکەوانێ ئێستا ئەگەر ڕاست بۆ دێتە ناو کەوانەکەوە یلاخەت بەسەر ئایەوە نەبێنێتەوە دینە سەر چی دینە سەر جێ ئایە جێ بچووکترە لەدا کە یەکە بەڵێ بچووکترە بۆیە ڕێک بۆمان چاپ دەکات بەڵام بۆمان چاپ دەکات چۆن بۆمان چاپ دەکات ئێمە دەڵێین ئایەکەشمان بۆ جاران بکە ئای لەسەرەوە چەند بوو یەکسان بوو بە یەک ئای جێ یەکەم جار چەندە یەکسانە بە چی بە یەک یەک کەڕەتی یەک ڕێک ئەمەمان بۆ دەردەچێنەوە دەبێتە یەک ئێستەکانە کە جێ بۆ بە یەک هەندیسان دەچێتەوە سەر جێ واتە جارێ ناچینەوە سەر ئای جێ یەکسان بوو بە یەک دانەیەکی بچێتە سەر دەبێتە دوو ئایە دوو بچووکترە لەدا بەڵێ مادام بچووکترە دێتەوە ناو کەوانەکە ئەم جارەی هەر ئای چەندە ئای یەکە لەبەرەوەی ئێمە هێشتا لە ئای یەکین ئای یەکە جارانی چی کردووە جارانی جێمان بۆ دەکات جێ ئێستا چەندە دووە دوو زەربی یەک دوو زەربی یەک ئەمە دوو ڕێک ئەم دووەمان بۆ چاپ دەکات دواتر هەندیسان دەگەڕێتەوە کوێ دەگەڕێتەوە سەرێ دوو دانەیەکی بچێتە سەر دەبێتە سێ ئایاسە بچووکترە لەدا بە هەمان شێواز بەڵێ بۆیە دێتە خوارێ ئایمان یەکە زەربی سێ دەکا ئەبێتە سێ ئەم سێمان بۆ چاپ دەکات بە هەمان شێوازەتا ئەگاتە د ئێستا د با بڵێین ئەمە دەیە د بچووکتر و یەکسانە لە د بچووکتر نیە بەڵام یەکسانە بەڵێ مادام وایە دێتە ناوەوە ئایمان چەند بوو بامان شێواز یەکسانە بە یەک مادام ئایمان یەکە جێمان چەندە دەیە ئێستا یەکەڕەتی دا دە دەکات دەی جێ دەڕواتەوە سەرێ جێ یەک دانە زیادکە دەبێتە یانزە ئایا یانزە بچووکتر و یەکسانە بەدا نەخێر مادام وایە ڕێک چی دەکات دەگەڕێتەوە بۆ سەرەوە دەگەڕێتەوە بۆ شوێ بۆ ئای یەکسانە بە یەک دەبێ بە ئای یەکسانە بە دوو واتە ڕێک دەگەڕێتەوە بۆ ئەم نقطەیە ئێستا یەک دانە بچێتە سەر ئای ئایمان چەند بوو لە ئەم دە خاڵەدا یەکسان بوو بە یەک ئێستا ئای دەبێ بە چەند بە دوو کاتێک ببێ بە دوو دوو بچووکترە لەدا بەڵێ مادام بچووکترە لەدا بە هەمان شێوازێتەوە ناو کەوانەکەی خۆی و ئەم فۆرە ئەنجام دەدا ئێستا جێمان چەندە یەکە ئەی ئایمان چەندە ئایە پێش ئەوەی باسکن ئای چەندە یەکە ئای دووەم جارێ بەڵام ئایە یەک کە جێە لە دە بچووکترە بەڵێ مادام وایە دێ یەکەکەمان لە ئێرە بۆ دادەنێت ئایمان چەند بوو لە دووەم جار یەکسان بوو بە دوو دوو زەربی یەک دەکاتە دوو ڕێک ئەمەمان بۆ چاپ دەکات کە ئەم خاڵەیە و دواتر بە هەمان شێواز کە جێ یەکە لە یەکەم حاڵەتدا دێتەوە ئێرە دەبێ بە دوو دوو بچووکترە بەڵێ دوو لێرە جێ دووە و ئەمیش دووە چکە لە دووەم جاری ئایداین دوو زەربی دوو چوار دەکا بۆی ئەمەمان بۆ چاپ دەکات بە هەمان شێوازتا دەگاتە چی دەگاتە جێ یەکسانە بە دە باشە جێ یەکسانە بە دە ئایا دە بچووکترە لە دە نەخێ بەڵام یەکسانە لە دە بۆیە دێتەوە ناوێ ئێستا ئایمان لە دووەم خۆلدا چەند بوو دوو بوو دوو زەربی دە دەکاتە بیست بۆیە لە ئێرەگانە بۆمان چاپ دەکات اینجا کاتێک ئایمان دەیە جێمان دەیە بڵێم جێ یەک دانە بچێتە سەر دەبێتە یانزە یانزە ئایە بچووکترە لە چەند بچووکترە لە دە یەکسانە لە دە نەخێر بۆیە
ڕێگەمەمان بۆ چاپ ناکە بە هەمان شێوازی قۆناغی یەکەم دەگەڕێتەوە ئێرەکانە. ئێستا ئای دوو بوو دەبێتە سێ، یەکدانە لەسەر ئای زیاد دەبێت دەبێتە سێ. ساوە گوایە ئەمە سێ بێت، وەگوایە سێ بێت. دواتر دەچێ سێ یەکسانە بە دە یان بچووکترە بە دە، بەڵە بچووکترە مادام بچووکترە چ دەکات؟ دێتەوە ناو فۆڕەکە بە هەمان شێواز. ئەم جارەی جێمان هەر یەکە، بەڵام ئایمان چەندە؟ سێ. سێ کەڕەتی یەک دەکاتە چەند؟ دەکاتە سێ. دواتر چیمان نیشان دەدات؟ ئەمەمان نیشان دەدات کە سێیە. بە هەمان شێواز ئەگەر بەرنامەکە بێنمەوە، هەم دیسان چ دەبێت؟ جێمان ئەم جارەی دووە، دوو بچووکترە لە دە، بەڵێ مادام بچووکترە جێی لێرە دەبێتە دوو، و ئایمان چەندە؟ سێ. دوو کەڕە سێ شەش دەکات، ئەگە ببینی شەشی بۆ نووسین. بە هەمان شێواز تا دەگاتە چی؟ تا جێی دەگاتە دە. ئای هەر بۆ خۆی چییە لەم قۆناغەدا؟ هەر سێیە، هەتا جێی دەبێتە دە. کە بوو بە دە، سێ زەربی دە دەکاتە سی. سیەکەمان بۆ چاپ دەکات. دواتر کە بوو بە دە دەبێت دەچێتەوە ئێرەکانە. ئایا دە بچووکترە؟ دانەیەکی بچێتە سەر دەبێتە یانزە. ئایا یانزە گەورەترە بچووکترە و یەکسانە بە دە؟ نەخێر، بۆیە ڕێک چ دەکات؟ دەچێتەوە ئێرەکانە. ئەم جاری ئای دەبێت بە چوار و بە هەمان شێواز دێتەوانێ، ئەم دەبێتە کەڕەتی دەکاتەوانێ، و ئەم بەشەمان بۆ چاپ دەکات. دواتر کە بوو بە جێیمان بوو بە دە، ئایشمان بوو بە چوار، دە یەکدانێ بچێت سەر دەبێتە یانزە. یانزە بچووکتر نییە، بچووکتر نییە لە دە، و یەکسانی ژنێ بەدە، بۆ یەچێتەوە سەرە بێتە پێنج. ئای ئەم جارەی پێنجیش بە هەمان شێواز بچووکترە لە دە، بۆیە هەمدیسان دێتەوە ناو کەوانەکە. هەتا چی لێ دێ؟ هەتا ئایمان دەبێتە دە. کاتێک ئایمان دەبێتە دە، ئایا ئای کە دەبێت بچووکترە لە دە؟ نەخێر، بەڵام یەکسانە لە دە. مادام یەکسانە دێتەوە ناو کەوانەکە، بە هەمان شێواز لە باتیم ئایا دەمان بۆ دەنووسێت، و جارانی جێیمان بۆ دەکات. یەکەم جار جێیمان یەک دەبێت، دەبێتە چی؟ یەک زەربی دە، ئەوەمان بۆ چاپ دەکات. و دواتر یەکدانە دەچێتە سەر جێی دەبێتە دوو. ئایا دوو بچووکترە لە دە؟ بەڵێ، بۆیە لێرەکانە ئەم جێی دەبێت بە دوو. ئەم جارەی ئایا کەشمان هەردەیە دەبێتە بیست، بۆیە بیستمان بۆ چاپ دەکات. بە هەمان شێواز تا دەگاتە جێی دەبێتە چی؟ دەبێتە دە. ئایا دە بچووکترە لە دە؟ نەخێر، بەڵام یەکسانە. بەڵێ، مادام یەکسانە چی دەکات؟ دێتەوە ئێرەکانە. ئایمان دێ، ئەمیش دێ، دە زەربی دە دەکاتە چی؟ دەکاتە سەد. دواتر چیمان بۆ دەکات؟ کە جێی یەکدانە ئەچێتە سەری دەبێتە چی؟ دەبێتە یانزە. یانزە ئایا بچووکترە لە دە؟ نەخێر. ئەی یەکسانە بە دە؟ نەخێر، مادام وایە ئەچێتەوە سەر ئێرەکانە. ئێستا ئێمەلا کۆتا جار ئایمان چەند بوو؟ یەکسان بوو بە دە. یەکدانێ بچێتە سەر دەبێتە یانزە. یانزە بچووکتر و یەکسانە بە دە؟ نەخێر، مادام وایە ڕێک لە ئەم فۆڕە دەردەچین و دەچینە ئێرەکانە. کۆتایی بە فۆڕەکە دێنین. ئەمە شێوازی هێشکردنی دوو فۆڕ لەگەڵ یەک بوو، کە بۆ شەی پیش لەوانەکانی داهاتوودا باسی دەکەین بە هەمان شێوازە. تەنها ئەمە ژمارەیە، و ئەوە هێمایەک دەبێت لە هێماکان. بۆیە بۆ هیوای کە سوودی هەبێت، تاوانەیەکی تر بەخواتان دەستپێرم. خواتان لەگەڵ.